لە هەر کەسێکی ئەم دەڤەرەمان دەپرسی لە بای هاوڵەکانی بوونی سۆران بە ئیدارەیەکی سەربەخۆ گەشبینی و دڵخۆشی خۆی دەردەبڕی و داوای دەکرد بەم زووانە ئەنجامەکەی ببینن. بەتایبەت لە بواری دارایی کە لە مەرکەزی دارایی جێبەجێ بکرێت، قەزای سۆران کۆمەڵێک دەروازەی سنووری لاوەکی و فەرمی بەسەرەوەیە کە 2000 خەڵکی و ناوچێ دەتوانێت سوودێکی زۆر لەو داهاتە ببینێت کە لە ڕێگە ئەم مەرزانەوە لێرە بەدەستێت و ئێستا دەچێتەوە خەزانەی گشتی دەوڵەت. ئەو کاتە کە لە مەرکەزی جێبەجێ بکرێت دەسەڵاتەکان لێرە هەبن، ئێمە خۆمان دەتوانین ڕاستەوخۆ سوود لەو پارانە وەربگرین. ڕێگەیەکی دوور و درێژ و سەخت دەبڕن تا دەگەنە هەولێر بۆ ڕاپەڕاندنی زۆرێک لە کاروبارەکانی ڕۆژانەی خۆیان، و بەهۆی سەختی ئەو ڕێگانەشەوە چەندین کەس گیانی لەدەستداوە. لە هەولێرێ تقریبن لە 100 کیلۆمەتری زیاترە سیارە تووشی وەرگەڕان ئەوی بە هاوینان بەو گەرمایە خەڵک هات و چۆ کات نەبینی ئیشی لۆ جێبەجێ ناکرێ، بەس ئەگەر ئیش و کارەکان بکەون و ناو سۆران ئاسانترە بیت. ئێمە سوودی لێ ئەبینین وەکو دامەزرانی ئیتیحاد سەر بە هەولێر نابین. سیدی لێرانە ئێمە ئەتوانین ئیتیحادی خۆمان وەکو یەکێتی تایکواندۆی سۆران دابمەزرێنین. بۆ زانینی هەڵوێست و هەوڵ و ئامادەکاری و هەنگاو و قۆناغەکانی بۆنی سۆران بە ئیدارەیەکی سەربەخۆ دەچینە لای لێ پرسراوی نووسینگەی سۆرانی پەرلەمانی هەرمی کوردستان. شاندێکی ڕسمی پەرلەمانی کوردستان سەدانی دەڤەری سۆران و شوێنەکانی ترمان کرد لەگەڵ دام و دەستگا و لایەنە پەیوەندی دارەکان گفتوگۆمان کرد. هەمومان هاوڕا بووین کەوا پێویستە لە سۆران ئیدارەیەکی سەربەخۆ هەبێت. بۆیە حکوومەتی هەرێمی کوردستانیش چەندین لیژنەی جۆراوجۆری پێکهێناوە کە ئێستا لە قۆناغی ئامادەکارین بۆ ئەوەی سۆرانیش وەکو ئیدارەی سەربەخۆ ئیعلان بکرێت کە چاوەڕوان دەکەین لە ئایندەیەکی نزیک حکوومەتی هەرێمی کوردستان ئەو مژدەخۆشەیە بداتە خەڵکی دەڤەری سۆران. جوگرافیای ناوچەکە لە 4 قەزا و 15 ناحیە و زیاتر لە 1000 گوند تێکهاتووە، و ئامارە نافەرمیەکان باس لەوە دەکەن کە زیاتر لە 400 هزار کەس دانیشتووی ئەم دەڤەرانەن. لە کارنامە و هێلەگشتیەکانی حکوومەتی هەرێمی کوردستانیشدا باسی شۆڕکردنەوەی دەسەڵاتەکان دەکرێت. ئەحمەد جێباری، دەنگی ئەمریکا، دەڤەری سۆران.